ئەوەی منیش کە ئەو زێڕەم لە دوکانەکە ئامادە نەبێ پارەکەت لێ وەرگرم و مامەڵەکە بشکێنینەوە یان حیساب بکەین کە لە کاتێکدا ئەو زێڕەم لە دوکانەکە ئامادە نییە ئەو کاتە دەبێتە ڕیبا یەدەم بیە دروست نەبوو. دەڵێم کاک ئەحمەد چەند مسقالت دەوێت دەڵێ بۆ نمونە 20 مسقال لێرە من لای خۆمەوە وەزنی دەکەم دەڵێم کاک ئەحمەد ئەمن ئێستا لیرەت پێ نافرۆشم زێڕی ئەو زێڕەت پێ دەفرۆشم کەەوە زێری نزبەی 1970 خەلیجی فول خەلیجیانی ئیشکالی تێدا نییە بای 20 مسقالی دایمە سەر میزانی و پێت دەفرۆشم کاک ئەحمەد ئەو ماڵی جەنابتە ماڵەکەی خۆمم ئەو ماڵەکەی خۆت وەرگرت حەز دەکەی ئەوها دەدەمێ لەوانەیە شتێکی پارەی دەساقی لیرەشت بۆ بگەڕێتەوە ڕاست بیبەوە لەگەڵە خۆت ئەوە یەدەم بیەدە؟ بەڵێ یەدەم بیەدە. زێر بە چەندی ئێستا؟ 785 هەزار. دەڵێن کاکە ئەوە 785 هەزار. دەتوانم ئەمەیان ئەو وەرگرم کات تاوەکو ئا لیرەکانم بۆ بە ڕادەم بەڵێ دەدەی بۆت بگەڕێنمەوە بەڵێ ئینجا ئەو دەشتوانی ئەمن لە لای خۆمەوە نەتدەمێ لە بابی وەکالە ئەمانەت دەبێ لە لای من ئەمن لە وەکیلی جەنابتەوە دەیدەمە مەعمەل ئەم لەو مامەڵەی چومە دەرەوە تەواو زێڕەکە هی جەنابتە تەواو بەڵام ئەوەی منیش کە ئەو زێڕەم لە دوکانەکە ئامادە نەبێ پارەکەت لێ وەرگرم و مامەڵەکە بشکێنینەوە یان حیساب بکەین کە لە کاتێکدا ئەو زێڕەم لە دوکانەکە ئامادە نییە ئەو کاتە دەبێتە ڕیبا یەدەم بیە دروست نەبوو بەڵام کە ئەو زێرە ئامادە بوو دەبتە ماڵی جناب دەڵێم کاک ئەحمەد ئەوە زێرە حەز دەکەی هەفتەیەکی تر وەرە بۆت دەکەمە لیرە یانیش لێرە بەجێ دەڵێم بۆت دەکەمە لیرە ئەوە دروستە بۆ نمونە جەنابت تەلەفۆن بۆ زێرنگرێ کردووە دەڵێ زێر بە چەندی دەڵێ زێر بە 850 هزار بووە باشە ئەگەر کە کەس تەلەفۆن بۆ زێرنگرەکە کردووە پارەشت نەداوە پێی باشە بەس بە تەلەفۆن شکاندۆتەوە ینی حیسابت کردیە کاکە لەسەر 850 هزاری 850 هزاری جارانی دە لیرەی کە بۆ نمونە دەکا 8 میلیۆن و 500 هزار دە لیرەم بۆ دابنێ 8 میلیۆن 500 هزاری تو قەردارم 100% ئەو مامەڵەی ڕیبایە.